بسم الله الرحمن الرحیم وبه نستعین. برایانی عزیزم، لە دەرسێکی یەکتری الضمائر یەکتر دەبینینەوە کە لە دەرسەکانی کۆتایین، لەبەرەوەی ضمیری غائب یەک دانەمان مایە، ئەوەکەی دی دەرسەکیش لەوانەیە وها بە چ پێ دەڵێن ضمائری ئەو بین نەسب. باشە، نازان ضمائری نەسب چییە؟ دواتریش لە دواوی فقط تطبیقاتی عام دەمینێ. باشە، لەگەر یان لەگە دەورەکەی تەواو دەبین ئینشاءاللە. لێ دکتۆر علی دیتت مسکەت المراد و ضمائرەکەم پێکەوە نەکرد لە کنەنگۆ، لەبێ پێرانە دەگەیشتین وەنیە؟ زۆر چاکە. بابین لە غائبیدا ئەمە طبعا دەرسی پێشتر دیار بوو باسی چمان کرد، ئەوە چ بوو هاتۆ مخاتبی بابە ڕۆ ئەوانەمانە مخیندیە تەمشاکەن تەڵەبەینە چمان خیندیە ئەوە نییە؟ ئەوەمان خین دەبەرسەکەی دی وەنیە؟ ئیسنادی ضمیری غائب لە بۆ فعلی مضارع. باشە، ئێستا بینە سەر چ فعل ماضیمان خین مضارع ئەمر. پرسیارەکە لێرەدا ئەوەیە ئایا فعل ئەمر لە بۆ غائب دەبری؟ یەک سەڵەواتی گەورەی لەسەر نابی دەبی؟ نابی. بەڵام لۆ ئەو بەڵامەش ڕاستە، لۆ ئەخە سەڵاتێکی گەورەم دانەنایە. فعلی یعنی ئەمر لەگەڵ ضمیری غائب ناگونجێ. یعنی ئێستا مەسەلەن برێم وشتەمەکان کە يذهب تذهب لە بۆ هیە وەنی يذهبان يذهبون يذهبن، ئێم کابرا لێرە نییە چه ئەمری پێ بکەم وەنیە؟ هناك فكرة ئاتا ئەلێرە گوتمان چ دەبی نابی، بەڵام فکرێکمان هەیە. بەڵێ جوانە جوانە. نا ئێستا من سەندەرم چ ڕوم لە تووە نییە، مادەم ڕوم لە ژیار نییە دەبتە غائب. وەچی گوتمان با ژیار بڕوە، با ژیار بڕوە وانە؟ ئەها بزەبت لە کوردی بە چ بەکاردەینین؟ با بەکاردێنین، با بڕوە، با بێ. ئەها یعنی فعل ئەمرە. باشە، چ دەکەین لێرە؟ قسەکە ئەوەیە بران، چ دەکەین لۆ ئەوەی ئەمە ئەو بای دروستکەم کە لە کوردی هەیە با بڕوا با بێ، ئەدی لە مضارع لە ئەوەی چ بکەم؟ لە عەرەبیدا چ بکەم؟ ها خەلی وەلی خەلی عامیە. ها ها لی عافية. صحيح. وەیە ئادەم مانگەکە نەهاتیە نایبینین و ئەو بابەتانە ئەو شتانە وەیە، بەس کوڕەشی زیرەشە. بەڵێ، بابێن بزانین لەگە هوەکەی کاچی من عەینەن فعلی مضارعەکەی دەمەکانی دیخینمان لامە چلۆ زیاد کرد، پێی دەرێ لامی ئەمر. دەمەکانی کە گۆتمان ئەگە برێن هووە ئەو دەڕوا دەمان گۆت چ؟ ئەو هووە نەگیە نا هەمان بۆ مام لە مضارع. ها چمان دەگۆ لە مضارع برام؟ يذهب. ئەو جارە چی پێوە دەنێن ئیبراهیم؟ نا ئەخە نا هو هیەکە تذهب، هەر یذهبەکە چی پێوە بنێم لۆی ببتە مەسەلەن مامۆستا هۆشمەند دەڕوا غایب بووە نییە؟ برێم با بڕوا دەبی چی پێوە بنێم؟ وەچی ئادەم گۆتی لی لی وەچی خۆی لی ليذهب. آفرین، ليذهب. لام لەگەر یا طلبینە تەمشا لام لەگەر یا ئەو لامە پێی دەنێن چ؟ بنووسە. ها ناکە نا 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 لە سەرەتایەکەیە بنووسە. ئەو لامە چ لامەکە برا؟ لام الأمر. بەڵێ. ئەوە پێی دەرێن لام الأمر. لام الأمر دەستە چە چ فعلەکی؟ نەرەی ئەمر دەستە سەر فعلی مضارع. ئەوە نییە مامۆستا ئەلێرە نووسیتت ئەمر نە فعلەکە ئەمر نییە لە بەرەوەی فعلی ئەمر لە بۆ غائب نابی ئەبەدەن غائب ناستە سەر فعلی ئەمری بەس دەکرێ هاوەچی گۆتەنی بە ڕێ ڕاستە خۆیەکە ناکرێ بەس بە ڕێ چکە دەکرێ ئەمر بە غائب بکەم یان نا بەڵێ دەکرێ بە چ بە چ دەتوانم ئەمر بە غائب بکەم بە زیادکردنی لامی ئەمر لەسەر چ فعلەکی مضارعی چ غائب تەواو زیادکردنی لام الأمر لەسەر فعلی مضارع غائب. یعنی ئەها وەرنەوە پاش یەک دەقە ها لەگە من وەرنەوە پاش دەمەکە دەرسەکەی دیچمان خیند ئەوەتان دیت ئەوە لامی لە بۆ زیاد کەن بەس لێ ها فعلەکی مضارعی غائب فعلەکی مضارعی غائب بەس لامەکەی لە بۆ زیاد کە. ڕا ڕا نمونەی ئەو دەکەین ئێستا نمونە لە بۆی هەندێکیان هەیە دەگۆڕێ کو ها ليعلم أني لم أخنه بالغيب. ليعلم. ونيا؟ خۆی لێرە ئەوە نییە بەڵام با وابێ ها. ليذكروا أو لامی تعليم تعليل یان لامی ئەمرە. ها؟ نابی ئەگەوە بی ئەوە دەبی تێک دەچی ها. لا للطائفين أو اسمه. للطائفين ها. لا لا نابي لامك فتحة بي لا لامك كسرة بي. لا يأكلون ها. للطاغين طاغين اسمه. أو لام لامي حرف جر لامي أمرني. لا تأكلون لا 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 وهوني. ئەزان یەک ئەوەشتان پێ برێم ئەوەک ملاحەزێک ملاحەزێک لەگەرم نانا یەک ملاحەزەتان پێ برێم ئاسان دەبی تەمشا ملاحەزێک لامی ئەمر واوی لە پێش بێ یان فائی لە پێش بێ لە خۆی دەبتە سکون. لامی ئەمر بە خۆی لامەکی چییە؟ بە خۆی چییە؟ ئەسڵ کەسرێ. باشە ئەدی ئەگەر واو فائی لەگەر بێ دەبتە چ؟ دەبتە سکون. واو دەبتە چ؟ وەل یان فەل. وەل فەل. ئەوە لۆیە لە بۆتان ئاسا دەکەم یاڵە لە قورئانە چی؟ ئەها برایان یەک شتان پێ برێم یەک دەقە یەک دەقە یەک دەقە. ملاحەزە چکە لۆی ئەنگۆ للطاغینە للکافرینە لی ئەوانە زۆر ئەوە نەڵێن لۆی لێ چیکەنەوە ئەگەر لامەک هات ئەها ملاحەزە چکە بنووسە ئەگەر لامەکات لە کۆتاییەکەی یا ئونون بوو ئەوە لامی ئەمڕ نییە. ئەمڕ نییە ئەو لامە. ئەوە لامی ئەو لامە لامی ئەمر نییە. ئەگەر لامی ئەمر بی نابی کۆتایی نون بی. یەکسەر حاد لۆ خۆی حەزفی دەکا. بەڵێ. ئەوە تەواو. تەمشا. برایان. سلام علیکم. لامی ئەمر دەسەر سەر چ فعلەکی؟ فعل مضارع. ئەوە یەک. دوو ئەوەی ئەنگۆ دەتان هیناوە للطاغین مآبا للکافرین وللکافرین ئەوەلە نابی کۆتایەکەی نون بی. دوو کافرین و طاغین ئیسمە یان فعلە؟ ئیسمە. دەکاتەوە حرف جەڕ ئەوەی ئەنگۆ دەرێن ئەوە لامی ئەمر نییە. ئێستا ئەوەی ئەو نمونەی ئەو گۆتی تەوا ئەوەتان نووسی بۆ ڕەش دەکەمەوە. ولا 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 هو لام لام. ئێوجا چی ئەو لا لا کاکە لا. با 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 نمونەکەی ئادەم بنووسم. گوتت چ؟ فلينظر لێ گوتم چ دکتۆر؟ گوتم ئەگە فا و لامی پێ واوی پێ و نووسێ لامەکە دەبتە چ؟ سکون. ئەدی لۆیە گوتم باوەتان پێ برم لەوەی لە قورئانی زیاترەوە هاتیە. خوا دەفەرمێ چێ فلینظر بە خۆی کۆتایەکەی سکوونە بەس کە بووتە کەسرێ و التقا ساکنین لەنگۆ گەڕ لێ مسکونم دانا بە قەستی سکونم دانا. لا لي ولك ئەوە لامی حرف جەڕە یەک دقە با ئەوەی نشی بکەمەوە. فلينظر الإنسان. فلينظر الإنسان يعني چێ ئەها دەی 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 دەوتت دەنگ. فلينظر يعني با سەیرکە یعنی ڕوو لە ئینسان ناکا برێ سەیرکە دەرێ چێ با سەیرکە. فلينظر الإنسان مما خلق. با ئینسان سەیرکە لە چ دروست بووە. فلينظر الإنسان إلى طعامه. با ئینسان سەیری خواردنەکەی بکە أنا صببنا الماء صبا. ئەها با سەیرکە ئەها غائبە بەس ئەمریشی پێ دەکا غائبە و ئەمریشی پێ دەکا بە چ لامەکی دەینین بە فعلی مضارعەکەوە دەنین و مەجزوم دەکەین. بەڵێ. نابی اسمه. فلينظر الإنسان مما خلق. باس ئینسان سەیرکا لە چ دروست بووە با سەیرکا ونیا؟ فإنهم عدو لي إلا رب النك إلى رب العالمين إلا رب العالمين. تيدانيا با. فلا أو لا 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 نا. باشە نمونەکتانە بۆ بینەوە بەڵێ. نا. دەم شاکەن خوا لە قورآنێ دەفەرمێ لە سورەتی ئیسرا دەفەرمێ چێ؟ نا نا ئەوەیە لا عفوا ببورە لێم تێک چوو ئەو لا ئەوەیە. فلا يسرف في القتل بەڵێ. فليصبر فليصبر. نازانم لە قورآنێوە بەڵام هەوە کاکە. با بە واوی بین. کاکە نمونە چە؟ وەل یەص بیر. دەرم چ؟ مەسەلەن دەرم کاکە با کابرا سەبری بگری لەسەر مصیبەتەکەی با سەبر بگری. نەمگوتە سەبر بگرە. دەرم چ؟ با سەبر بگری. دەرم مەسەلەن قسە لەسەر ئەوەی دەکەم مەبەستی دەکەم. باشە؟ دەڵم با سەبر بی. دەرم فلیصبر مەبەست على مصیبته. فلیصبر وليصبر. با سەبری بگری. ها؟ ڕووم لێ نییە. ئیذەن غائب. بەس ئەگەر ڕووی لێوی بکەم چێ پێم دەرێ دەبی برێم چێ؟ برێم سەبر بگرە. دەست بینکە. چێ پێم دەرێ چ؟ ئا دکتۆر عەلی. نا يصبر يعني صبر دەگرێ. برێم سەبر بگرە ها. اصبر. اصبر على مصيبتك. ها ڕووم لێتی. اصبر على مصيبتك. صبر بگرە لەسەر مصیبەتەکەت. بەس ئەوها دەبی برێم چ؟ با صبر بگری. فليصبر على مصيبته. دەبا هەندێک سەبرێ بگری. باشە. بەڵێ. هەیە موبایلی لەدەستە موبایلەکانیان جوانە عیبی نییە. دەن. اذهب أو فعل أمره. نعم. ها. نا ئەوەشە نەبیە. نەخێرەوانە فعل أمره. زۆر چاکە مشکلە نییە کاکە. جملە چی کەم دەنێ؟ محەممەد بابە. جملە چی خۆتم دێ لەلایەن خۆتەوە قورئان نا بەوەی برێ با سەبر بگرێ با وا بکە یاڵا هەر شتێکی دیکە. جملە چی کامل؟ بەبێ فاء و واو ئەو جارە. یاڵا کاکە محەممەد. یاڵا محەممەد کاکە. سێ؟ الچێ؟ الجنود جوانە. ئێستا مەسەلەن ئەوە پاشایەکە ئەمر بە چێ دەکا؟ بە وەزیر دەکا. دەڵێ با جوندیەکان بچنە چێن دەرێ؟ بچنە میسر. قسەکەی جوانە. دەرێ با جوندیەکان بچنە میسر. تەواو یان نا پاشا وها قسان دەکا یان نا؟ یعنی لبرلو مەسەلەن وها قسە لەگە وەزیرەکەی دەکا. دەڵێ با جوندیەکان بچنە میسر. با بچن. ئەمر دەکات جوندیەکان لێرە نین برێ بڕۆن. جوانە. ئافرین. دەبی برێم چێ؟ ليذهب. ليذهب الجنود. طبعا هو دبت كسر التقاء ساكنين. الجنود إلى مصر. تمام إلى مصر. لۆ دەرم لای مصرە بەوی ممنوع من الصرفە لێرەش کەسرە دەبی لە بەوی تقاء ساکنینە بەڵام هەر کردیتم سکونەکە لەوەی بزان کۆتای دەبتە سکون. ليذهب الجنود إلى مصر با جنودەکان بچنە مصر با بچن. جوانە تەواو ئا دکتۆر درت خۆشە دەبینم. بالضبط مثلا ڕوو لە ڕوو لە کەسەچکە دەکەم ڕوو لە محامی دەکەم دەرم کاکە فلیسکت دکتۆر علی با دکتۆر علی بێدەنگ بی. جاگە دەمرم پێم مەرێ ئێ بەرێ گورگوری باشە ئەولیا ئەو کاکە هەو نیە ئەوانە ئیسمن دەفعل ئەمر ئێ چ بکەم ئەولیا هەر لامی پێ نیە کاچ من ئێستا کە بینە سەر هیە کە تاء ئەمر بە چێ بکەی بە ئافرەتەکی غائب برێ مثلەن برێم بە ئەتوو بە ئەوەی دەرێی هەرچەندە گو ماشەڵا کەمتان هەیە چێ خوشکی لە خۆی گچکەتری هەبی؟ کورە نا ئەنگۆ گچکۆکە نام ئێساوانە باشترن ئەمری بە خواردن بڵێ مەسەن پێی برێ برێ بەداکرد بڵێ با بۆ منە لەو فەرزنا فاتیمەیە برێ با فاتیمە شیوی لێ بنێ ئەها بزانە ئاه یاڵە یاڵە با فاتیمە شیوی لێ بنێ جا وەرە بکەوە عەرەبی با فاتیمە ئەتوو دە بەداکرد دەرێ دەرێ ئەلودا ئەرێ با فاتیمە شیوەکەی لێ بنێ ئەمر دەکەی یان نە بە فاتیمە فاتیمەش غائیبە ئەسە بیهینەوە چی لێ دەکەین سلام علیک سهلە ئەوەلەن تە بۆم نووسینە بی بە چ دەست پێ بکە لام و تا ئێ شیولێنان چییە؟ شیوی لێ شیو لێ دەنێ هەر لە کاکە لێ گەڕێ ها کورە دە نێوارە ئێوارە نا بەس برێ شیوەکە لێ. لی لتطبخ هەرچەندە بەدرم نەبوو کە لە جێی خۆتان قسەتان کرد بەرام تەواوی تو ئا تەمشاکەن لی تط بخ لتطبخ چێ فاطمة. بالضبط. دەرم دایە الأم أمي قولي لفاطمة چ لتطبخ. با شیوی لێ بنێ. لتطبخ الطعام للضيوف. لتطبخ البرياني. الشيخ برياني ها. ها؟ ها؟ لامي تعليله. لتشرب الدواء لتشرب الدواء. لتشرب. ئەوجا ئەحمەدمان ڕۆیشت ئەگە برین نەفەرش کێ بێ ئێستا ملا ئافرەتین بزەبت تەواوە ئەگە بابەکە بە مندارەکانی برێ بە محەممەدی برێ برێ فلان بەوەی برێ با سارەکەی بشوە با بشوە بالضبط. مثلا دەڵێم چی؟ ليغسل أو لي لتغسل السيارة. ليغسل أو لتغسل السيارة. تەواو لي لتطبخ فاطمة. جميل. الآن الحمد لله تا هیەشمان تەواو کرد. بینەوە سەر هما. ئاگەدار بن. ملاحەزە چ کە دەتوانی بنووسی؟ مەبەست. بابەکەی بابم. ئاها. ئێ ئەتوا زۆر بینە. ئەگەر ئەو فعلانەی ئەگە بەبیرتان بێ دو هەرچەندە دووبارە دەچمەوە پاش پێشم ناخۆشە تەمشاکەن ئەها ئێرە تەمشا بکەن ئەوانە ئەو ئەو دوانە ئەو دوانە ئەو ئەوە ئەوە هما لەگە هم بە چ کۆتاییان پێ دێ؟ بە نون کۆتیان پێ دێ نییە؟ هما و نا ئەوە ئەو نونەکەی هونەی لێگەڕێ لەوەیدا ئەو نونە لا دەچی ئاگدار بە. هما و هم نونەکە لادەچی. ئا جوانە با مفاجأە بی. ئە ليذهب لتذهب ئەجا دەبی ئەولو لە خۆتۆ جێ خۆتۆ قسان دەکەین. یاڵا بەڵێ فلان و فلان برێی با ئەو دوانە بڕۆن با بڵێم مەسەلەن برێم با محەممەد و ئەحمەد بڕۆن. ها؟ دەی کاکە ها؟ کاکە تازە پێم گۆتی یعنی لە باتی برێن یەذهبان دەڵێ چێ؟ ها؟ کاکە سراوە سرا یەذهبانی چی لە بۆ زیاد دەکەی محەممەد چی لە بۆ زیاد دەکەی راوسە چی لە بۆ زیاد دەکەی گوتمان لۆی فعل بە غائب ئەمر بە غائب بکەی دەبی چی بۆ زیاد لام لامەکەی لە چێ زیاد کەم لە پێش ئاها لی چی کەش دەگۆڕم مادەم بە نون کۆتای پێهاتێ چی لێ دەکەم بەڵێ دەبتە چ؟ ليذهبا. أحمد قولي ليذهب أستاذ أستاذ عثمان أو أحمد. جميل جميل دقيقة با چاچکەین با چاچکەین ئەتو دەرەی چێ؟ دەرێی بە چێت گوت تازە گوتت بە محەممەد. ئەها بە ئەحمەدی دەرێی مەسن لێرە دەرێ ئەحمەد بڕۆ بە با مامۆستا هۆشمەند و مامۆستا ئەحمەد بڕۆن وەنیە تەواوە بەس کردنە عەڕەبیەکە تمشا یا ئەحمەد مەسەلەن دەڵێم یا ئیبراهیم با ئیبراهیم چی پێیان برێ وەنیە یا ئیبراهیم ئێ قل لي استاذ هوشمند واستاذ مثلا احمد لي ليذهب او ليرجعها خلي لا عم بكاردي خليه يروح مثلا اجل فيها ما تجل فما مش بينيا خليه يروح مثلا اه يلا طلبينا لقرآن دا نمونە کاتیا چێ پێم دەرێ لە شوێن دەرێ وڵی نازم چەندم قلەکم لە ئێستا لە مێشکە حالیەن لە بۆ دووانە دووی نێریشە دیاریشە لەگە مەوزوعەکە لەگە چێ ئەگە دوو کەس بی لە قورئانی گۆتمە عادەتەن یان دوو کەسمان هەیە دوو کەسی بن یان دوو مەجوان یا ئادەم و حەوان یان هارون و موسان ها مثلە لە چێن دەرە وليذهبا کە ئاتەکەی لێک بدە لە تەوا وليذهبا ئه وليذهبا تمام ئاەتەکە دەفەرمێ چێ؟ بەڵێ وليذهبا باشە با بڕۆن و دوانە زۆر چاکە ئەوە ئەوشمان کرد تەذهباش لە قورآانەدا نازانم هەیە یان نە نا نا ئەوە و ئەو واوە یعنی ئەوە نییە برێم واوی مەسەن حەڕف عەتفە واوە چی دیکەیە ئیشمان پێ نییە بەس جاری وایە دێ بەڵام کە هات چی لێ دێ ئەوێ مشکلەکە بەڵێ نا ئەوە فعل ئەمر نییە لامی فعل ئەمر نییە. ليذهب ليذهب عنكم الرجس رجس الشيطان شوە ئەوە لامی تعلیلە بەڵێ لتأكلون نا نا نابی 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 نابینم تەوا باشە ئەوەشمان گوت ليذهب ئەوە کاکی من ئەوە تا ئەوەکەم چار نەکردە ئەوە ئەگەر ليذهبا بی ئەوە لە بۆ همای مؤنث دەبتە چ؟ لتذهب ئافەرم ئەو ئەو یا ئەی بکەنە تا لەکنە خۆتەن طلبینە ئەو یا ئەی بکەنە تا یاڵا ئیبراهیم کاکە دێ بنووسە ئەو نووسە ئەو تازە هات کو نووسی ما شاء الله طبعا. ئە باشە لتذهبا هم دەبتە چ؟ هەڵوێست هم دەبتە چ؟ یاڵە هم دەبتە چ هەڵوێست بابە ها؟ تەمشا جملە خۆی بە غایبەکەی مضارع بینینەوە دەرێن چێ یەذهبون وەنیە یەذهبونە دەبی چی پێوە بنێم ئەوەلەن لە بۆی ببتە ئەمر نانە پێش ئەوە لامەکە لیەذهبون وەنیە دەبی چش ڕەشکەمەوە نونەکە لیەذهبو چی لە بۆ زیاد دەکەم چێ پێم لێ ئەوە پێی دەرن ئەلیفی فارقە ئەو واوی جەماعەیە پێم گوتن واوی جەماعە ئەو ئەلیفەی فارقەی دەبی پێوە بی باشە کاچی من ئاگاتان لێرەبی بەڵێ خینمان بەڵێ کاکە یاڵە نمونە ليعلم ليعلموا ليعلموا تەواوە بەس کا لە قورآن لە چی هاتیە؟ ليعلموا أن أكرمكم عند الله أتقاكم نا ليعلموا نییە بەڵێ بابی من هەسە نمونەکم دێ نمونەشی غێری قورآنم دێ ئا ئەڵا عبدالرحمن لە بۆ هومی برێ با گەنجەکان با کوڕەکان بچنە ساحەی گەمەی بکەن با گەمەی بکەن لە ساحەی دەڵێی چی؟ لێگەڕن ئەها تمشا لێچی دەوە لێچی دۆ دەرین چی؟ با کوڕەکان یان با گەنجەکان لە ساحەی گەمەی بکەین گەمەی بکەن با گەمەی بکەن یاڵە ها؟ گەنجەکان کوڕەکان الأولاد الشباب يلا ايه يلا بمري يلا عبد الرحمن دي بالك هاتشي من تو بەڵێ پشتت ئەتۆ لۆ بەس دەسە وەڕەقەی زیرەکی لە دوو قسەش بکەوە ها ئا ژیار بابە ليذهبوا نەک ليذهبوا لی گەمە بکەن جوانە ليلعبوا پێویست ناکا وەکەی بین لیەلعەبو لیەلعەبو فی في الملعب أو في الساحة ليلعبوا في الساحة با لە ساحەکەی گەمەی بکەن تەواوە ئیبراهیم کا بخینەوە دەێچێ سندەکە لێکە دەزای باش نووساسەوە ليلعبوا في الملعب. يعني چه؟ يعني با ئەوان لە ساحەی تۆپانی با با لە ساحەکەی تۆپانێ بکەن بەڵێ بەڵێ نمونەچکە ليعلموا أن وعد الله حق. بارك الله فيك. لي آه لو خوي چی ئەسڵەکەی با منی ئەسڵەکەی بنووسم يعلمون. يعلمون وەنیە یعنی هم يعلمون ئەوان دەزانن لۆ پێیان برێم با بزانن ليعلموا ليعلموا أن وعد الله حق. با بزانن کە وعدی خوا حەقە بزانە ليعلموا أن قد أبلغوا رسالات ربهم. بالضبط. ليعلموا أن قد أبلغوا رسالات ربهم. ليعلم عفوا ولا بوتاكا. ليعلم أن قد أبلغوا. طواو تأكيد يبلغ مفردة؟ إيه. باشا هن. أو أو هما ما نقول. هن. آه لي لي يا لقوا جماعة. لي يعلم. وأنا. طواوة. زۆر چاکە بابینە سەر هونە وە چێوەکەی دی بەس لامەشی بۆ زیاد کە قورسە وە چێوەکەی دی وەچی گوتم با گوتم خوشکەکانم گەمەی دەکەن لە ماڵەوە نییە؟ أخواتي يلعبن في الصالون. خوشکەکانم لە گەمەی دەکەن لە ساڵۆنەکە. ئەدی ئەگە برێم با گەمەی لە ساڵۆنێ بکەن کچەکان ئەو منداڵۆکەکان دەبی برێم چێ ها؟ ئا. نا نا بەوەی أخواتي لێگەڕێت و برێم با گەمەی بکەن. ليلعبوا يدبتە هم. نەوە نێری تێکەتیە. ئێدی کا نونەکە نەمگوت بەس لە هما و همی نونەکە ڕەژەبتەوە. لي يعلبن نا يلعبن. ئێک سان تەمشاکە با لە ساڵۆنی گەمەی بکەن با لە غورفەی میوانێ بچنەوێن دەرێ. لي يلعبن. ليلعبن في الصالون. خوا خێر بنووسی یا ربي. تەوا ليلعبن في الصالون. با لە ساڵۆن گەمەی بکەن. کابینە دەفتەرەکەتم لەبوو بینە. ئاخر غەڵەتە. نمونەکانیش بنووسە برا. ها؟ نا. لە بۆ هونەی نابتەتە. تەواو؟ ليلعبن. يلا نمونەی کە کاچ من دەی نمونەی کە. با مثلا مثلا با کچەکان طلبە کچەکان الطالبات. باشە؟ بچنە دەرێ لە سەفێ. دەرێن چ ناکەسەچکە هەر نەستابی ها؟ ئەتو هێدی. دەی. با تەڵەبە کچەکان بچنە دەرێ. ئێستا برێم دەچنە دەرێ. جارێ ئەوم لە بۆ بینە لۆی ئاسان بی دوای ئەوەی کەین. ئا دەچنە دەرێ. ئێ ئێ بچنە دەرێ. ئێ باشە بیکە عەرەبی. الطالبات ئێ چی؟ ها؟ طالبات خروجني خروجني. بله ميران. الطالبات ليخرجن في الصبيان في الصف. نعم ممتاز. زور سپاس. الطالبات. ئەخەوە دەگۆڕێ. ئەوە بابە ئاخری ضەمائیرەکان ملاحەزەکم هەیە. ئایا دەکرێ برێم ليخرجن الطالبات؟ ئایا دەکرێ برێم يذهبون الطلاب؟ یان الطلاب يذهبون؟ جوانترە بەڵێ قسەکرد بەڵام ئەوە بابەتەکە دێین باسی دەکەین. يخرج نه ليخرجن. ئەو چیەوە؟ ليخرجن. تەواوە؟ في الصف في كم في الصف كم ننسي في الصف إيش بنوسين كاكا؟ طيب. ليخرجن في الصف. يعني با لە سەفێ دەربچن. وەنیە؟ زۆر چاکە. دەکەواتە ئەوە ئەوەمان تەواو کرد. چ پێ دەڵێن؟ ضەمائیرەکان. بەڵام چما ضەمائیری نەسبمان مایە. ضەمائیری چمان مایە؟ نەسب. تەمشاکە. دێینە سەر ضەمائیری نەسب. بابی من. لەگەرە من بن. ضەمائیری نەسبمان هەیە. ضميري نصب. أو ضميرية أولا جاري ما هي ضمائر النصب؟ برام ضميري نصب بهموي چەند ضميرێکمان هەیە. بە منفصلی کەم بەکاردێن بەس بە متصلی بەکاردێن. نانەوە حرف جەرە. ضميري نصب ئەوەیە کە دەبتە مفعول به. يعني مثلا كوبا مثلا بريم ليمي دا. لە منی دا. کو برم؟ کو برم ئەمنی دیت؟ کو برم پارەکەی دامێ؟ لەبەرێ ئەو دایتە من ئەو فاعلە دایتە من ئەمن مەفعول به یەکەم وەنیە؟ وەنیە؟ ئەو ئەوە مهمە. ئه ئەوەمان نەخیندە بەس کو برم ئەمن دایتمە ئەو ئەمن کە دایتمێم فاعلم ئەوم خیندیە بەس نا نازان برێم کو دایتمە ئەو. دەکەواتە ئەو بەس ئەوەندە مایە ضمائری نصب وەچی وی وەچی ئەوکان دی ضمائری منفصلمان هەیە و متصلمان هەیە جارێ منفصلەکان دەخینین دەرسی دادێ متصلەکان دەخینین باشە لە قورئانێشدا هاتیە هەمووتان لەبەریشتانە یەکێک لەوانە لە ضمیر منفصلەکانی نەسبتان هەمووتان لەبەرتانە هەر هەمووتان بابێن بزانین چێ یەکسەر دەزانن ضميرە بزانم أولا متكلم متكلم ضميري نصب. گوتم إلا لك چ بەکاردێ ببتە منصوب. چ منصوبە؟ مفعول به مثلا. مفعول به چیە؟ منصوبە. برێم لە منیدا. دەبی برێم چ؟ لە ئێمەیدا. ئەزانە بە ئەخە بە ئەوە بە متصل نەت قسەکەی تەواوە بەس ئەوە بە متصل. نا منفصل. یا الله یەک. ضمیری نصب بە منفصلی بە لێک جیاوەی بە منفصل بی. ضمیری نصب بە منفصلی. هو مخاطب غائب. بين سەر متكلمەکەی ئیای ئەدی نحن دەبتە چ؟ ئیانە لە چێن دەردە ئیا و ئیانە هاتیە؟ لە نە جارێ لە یا ئەو یا کێ؟ وإي وإياي فاتقون وإياي فاعبدون والله أعلم فاعبدون فاتقون هاتيا ما أنصح محمد أحمد؟ ما إيانا فإياي إياي فاتقون فاعبدون هاتيا أن يكشانا ها؟ والله أعلم هردوشي وإياي تمشاكا وإياي فاتقون. یەک دقن تمشاكن. وإياي فاتقون يعني ت وإياي فاتقون يعني؟ ما كنتم إيانا تعبدون. تەواوە ڕاست جارێ باز بە ئیایەکە تەواوکەم قسەکە تەواو. وإياي فاتقون يعني ت کاکە السلام عليكم. إياي لە بۆ چێ بەکاردێ؟ متكلم لە بۆ ئەنا وەنیە؟ لە بۆ ئەنا. بەس دەبی ببتە چە ئەو ئەنانیە نابی برێ ئەنا فاتقون. دەبی إياي فاتقون. لۆ ئیمام مستا إياي هەر ئەنانیە با ئەنا يعني مەبەستی پێ ئەمنە. ئەدی لۆ نەیگۆ ئەنا فاتقون. ئەخەو ضميري نصبه بوتە مفعول به. کو مامۆستا؟ وإياي فاتقون. يعني با لە من بترسێن. لە من بترسێن لە من لە من بترسێن. باشە پرسیارەکە لێرە داوێ. ترسانەکە فعلەکەی وەنیە؟ فاتقون فعلەکەی وەنیە؟ کێ دەترسێ؟ فعلەکەی درایتە پاڵ کێیە؟ ئەوان ئەمەینە کە بەشەر وەنیە؟ کێ لێی دەترسێ؟ کێ لە کێ دەترسین ئەمە؟ لە خوا. خوا دەبتە چێ؟ ئەمە دەبینە فاعل لە بۆ ترسەکەی وەنیە؟ ئەو دەبتە مەف مەفعول به دەبتە بەرکار. لەبەرەوەی ترسەکە ئەمە لەو دەترسین. ئەمەی نەدەترسین لە کێ؟ لە ئەلله. لۆی مادەم ئەلله لێرە لە ئەلله دەبتە منصوب به مفعول به. مفعول به چ بەکاردێنی؟ نابی برم ئەنا. غەڵەتە. حەسریشە. ئەو ئەو معنای بەلاغەکەی بەڵێ. حەسرە یعنی فقط لە من بترسن فقط. ئەگە بیگوت فاتقونی لە من بترسێن لەوانەیە لە شتەچکەش بترسێ. بەس کە دەفەرمێ فإياي فاعبدون فإياي فاتقون تەنها لە من بترسێن. ئێستا نمونەک کو برێم هەڵوێست ئەوە هەریات لە من ئەمنت خۆش بوێ. ئەمنت خۆش بوێ. فإي ها؟ نا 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 بمنفصلي يعني تنها ئەمنت خۆش بێ. فإياي إياي چه؟ إياي حبني أحببني. ها. يا نا أخ نا إياك يعني تي أتو نادر إياي أمنت خوش بي أمن. لبو أنا بقرت أمنت خوش بي إياي فأحببني فإياي أحببني. يعني إياي فأحببني أحببني أحبب. تمام؟ أمنت خوش بي ها. إياي يجلسون؟ نا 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 في إياي نبي. وقال شركاؤهن هم ما كنتم إيانا تعبدون. ئەجا با بینە سەر نەحنوەکە و ئاخر شت وەردەگرین یان کۆتای پێبینین ها؟ نا نا تۆ هەمووی کۆتای پێناین بەس نەحنوەکە نەحنو دەرین چێ؟ نەحنو ئیانە تەمشاکەن تەڵەبەینە ئیانە ئیانە ینی لە بۆ چێ دەگەڕێتەوە؟ نەحنو ئە لێرە بنووسن برایان متەکەلیمەکە بنووسن لێرە بنووسن چێ؟ ئەنا ئەوە پەردەیە خۆ ناچم بینووسم لێرە بنووسن چێ؟ ئەنا ئیانە لە بۆ چێیە؟ نحن. باشە بنووسن ئەنا و نحن. ئاەتەکە دەفەرمێ چێ؟ ئەوە دەفەرمێ ما كنتم إيانا تعبدون والله أعلم. إيانا تعبدون. آياتك بطاطي بريوة؟ وقال شركاؤهم ما كنتم إيانا تعبدون. ما كنتم. تمشاكا طلبينا. ما كنتم إيانا تعبدون. ما كنتم إيانا تعبدون. إيانا تعبدون. أها تمشاه ئەوە شەریکەکانیان لە ڕۆژی قیامەتی ئەوانەی کە خەڵک ئێستا ئەوانیش ئینسان نوعا ما سوزدایان لە بۆ دەبەن و دایان پەرستن وەنیە؟ ئێ باشە دەڵێ ئەنگۆ خۆ ئەمەتان نەدەپەرست. ئەها ئەنگۆ ئەمەتان نەدەپەرست. ما كنتم إيانا تعبدون. المهم آياتك بل كانوا يعبدون الجن هم أكثرهم بهم. المهم آياتكم تكر كدي بەڵام المهم ئەنگۆ ئەمەتان نەدەپەرست. ما كنتم إيانا تعبدون. چێ عیبادەتەکەی کردی ئیسنادی عیبادەتەکەی کرایە ئێوە. چێیان نەپەرستیە؟ ئیانا. ئەجا ئەوەی کە قسان دەکە ئیانا نازانم ئاەتەکە لەگەر خواکی یان لەگەر شوڕەکایەتی وەک قال شركاؤهم ما كنتم إيانا تعبدون. يعني ئەنگۆ ئەمەتان نەدەپەرست. ئاەتەکەی بە تەواوەتی بکەن کاکە وەڵام من لەبیرم نەمایە. ئێ سێرچ. ئێ باشە با غەڵەت نەکەم نەبادە شوڕەکاکان بیوە برێن. باشە بەڵام وەکو معنایەکە معنایەکەیەکە معنایەکەیەکە کە ئەنگۆ ئەمەتان نەدەپەرست. ئەها ئەمەتان نەدەپەرست. ئیانە هاتیە. بەڵێ. ويوم نحشرهم جميعا ثم نقول للذين أشركوا مكانكم. أنتم والشركاء. طا طا طا. طا طا طا. ويوم نحشر الذين أشركوا. مكانكم أنتم وشركاؤكم. ما كنت إيه ما كنتم إيانا تعبدون. ونيا؟ لا لا ما فزيلنا بهم. إيه؟ بينهم. والله بينهم وقال شركاؤهم ما كنتم إيانا تعبدون. وقال شركاؤهم ما كنتم إيانا تعبدون. ئەنگۆ عیبادەتی مەتان نەدەکرد ئەنگۆ ئەمەتان نەدەپەرست. تەواوە عینەشتا ما كنتم إيانا تعبدون. دەکەواتە ئێستاکە زانیمان ضەمیری نەسب یعنی ئەگەر ببتە چێ ضەمیری نەسب مەبەستمان پێ چییە؟ ببتە مەفعول. ئاگدار دەرسی زادێ طبعا دینەوە سەری لەبەرەوەی قورسە نمونەی دیکە دەینینەوە. باشە إن شاء الله تعالى. قلت ئالەسە و دوانە و جا دوای دەینە سەر مخاطب و غائب. ئەودا دەینە سەر متصیلەکانیشی لە بۆ دەستی دادێ. کۆتای پێدەین إن شاء الله وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.